ئەو ساتەی بۆ ڕۆژووشکانن خورمایەک، شەربەتێک یاخود هەر شیرینیەکی ترە خۆن، شەکرێکە و ئەچێتە ناو گەدەی مرۆڤەوە کە دەکرێت جگە لە خورما کە سەرچاوەیەکی شەکری سروشتی زۆر باشە، پسکیتێک بخۆن یاخود نوقڵ کە ئەمانە سەرچاوەی شەکرن. ئەمانە کە مرۆڤ قوتیان ئەدا لە ڕێی گەدەوە هەرسی کیمیایی و هەرسی میکانیکی بەسەرایەت و پاشەوە دابەزێ بەڕەو ڕیخۆڵە. کە دابەزێ ناو ڕیخۆڵەکانەوە ڕیخۆڵە لێوە هەڵەمژرێتەوە و دێتە ناو سوڕی خوێنەوە. کە ئەکرێ ئەم شوێنەی منی لێ وەستاوم وەک ملولە خوێنەکانی لەشی مرۆڤ بێت و دەرگای ژوورەکان دەرگای خانەکانی لەشی مرۆڤ بێ. ئەو شەکرە سروشتیەی کە لەم خورمایە هەیە یان ئەو شەکرەی کە لە ناو گەنم کە جۆرێکی کاربۆهیدراتە یان لە ناو نوقڵ یان لە ناو پسکیت یان لە ناو شەربەتا هەیە ئەو کاتێک کە هاتە ملولەی خوێن و ئەلێرەیە دەڕوات و دەگاتە بەردەرگای خانەکان بۆ ئەوەی کە بڕاتە ناو خانەکانەوە خانەکان وەک سەرچاوەی وزە بەکاری بێنن ئەو وزەی کە بەهۆی ئێمە ئەژین هەناسە ئەین ئەخۆین ئەخۆینەوە قسە ئەکەین بیرەکەینەوە. بەڵام ئەگەر هاتوو دەرگای ژوورەکە داخرابوو ئەو کاتە شەکر ناتوانێت بڕواتە ناو ژوورەکانەوە کە نەیتوانی بڕواتە ناو ژوورەکانەوە ئەو کاتە بڕی شەکر لە ناو ملولە خوێنەکان ئالێرە هێواش هێواش کۆ بێتەوە و کەڵەکە ئەبێ. ئەمە ئەوەیە کە پێی دەوترێ نەخۆشی شەکرە. جا بۆچی ئەم دەرگایە ناکرێتەوە؟ پێویستی بە کلیلێکە کە ئەم کلیلە دەکرێت لەشی مرۆڤ خۆی دروستی نەکات کە بە جۆری یەکەمی شەکرە ناسراوە و زیاتر لە مناڵیا هەیە و دەکرێت بەهۆی زۆر خواردن و کەم جوڵەوە تووشی مرۆڤ بێ کە لە گەورەکانا هەیە 90% خەڵک جۆری دووەمی شەکرەیان هەیە و 10% جۆری یەکەمی شەکرەیان هەیە. نەخۆشی شەکرە یەکێکە لەو نەخۆشیانەی کە خەڵک تووشی بوو پێی وایە دەیخاتە سەر عەرەبانە و پێویستەکا قاچەکانی ببڕنەوە. لەبەرو لەم ئەڵقەی چارەیە بۆتان باس دەکەین کە چۆن ئاگاتان لە قاچتان ئەبێت و چۆن چارەسەری برینەکان ئەکەن. هەروەک ئێمە ئێسە دەست ئەکەین بەم ئەڵقەی بەرنامەی چارە. هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی کەناڵی کوردسات نیوز و بەرنامەی چارە. ئەم ئەڵقەی بەرنامەکەتان تایبەتە بە تیشک خستنە سەر و بە ڕووناک کردنەوەی بابەتێکی زۆر زۆر گرنگ کە نەخۆشی شەکرەیە. وەک بۆمان باس کردن کە دوو جۆری شەکرە هەیە و لەم ئەڵقەیە هەردوو جۆرەکەتان بۆ باسەکەین. سەرەتای ئەڵقەکە بە ڤیدیۆیەکی ڕوونکاری، شیکاری، لەسەر جۆری یەکەمی شەکرە دەبینین و ماکەکانی شەکرە باس دەکەین. پاشەوە دەچینە لای خاتوو بەسۆز بۆی بۆتان باس بکات کە ئەو پشکنینی خوێنانە چیە کە بۆ دەستنیشانکردنی شەکرە دەکرێت و دەرەنجامەکانی تا چ ڕادەیەک ئاساییە. پاشەوە دەرەنجامەکان لەگەڵ پزیشکی پسپۆڕی شەکرە تاوتوێکەین و ئەلەم ژوورەشە پزیشکی پسپۆڕی چاو باس لەو پشکنینانەی چاو دەکات کە بۆ نەخۆشانی شەکرە و خەڵکی تریش دەکرێت بۆ ئاگابوون لە سەلامەتی چاویان. وەک هەمیشە هەموو یەکشەممەیەک بینەری چارە بن. دەگەڕێمەوە لاتان. ڕێژەی 10% ئەو کەسانەی نەخۆشی شەکرەیان هەیە نەخۆشەکەیان لە جۆری یەکەمە کە بە مەترسیدارترین جۆر دادەنرێ کە بە جۆرێک جەستەی نەخۆشەکە هێرش دەکاتە سەر خانەکان و بە تایبەتتر پەنکریاس و ڕێگریان لێ دەکە کە ئەنزیمی ئەنسۆلین بەرهەم دێنن بۆ تێکشکاندنی شەکری تواوی نێو خوێن لە کاتێکدا ئیشی ئەنسۆلین تێکشکانی شەکرە بۆ ئەوەی گلوکۆز وەکو وزە بچێتە نێو خانەکانی جەستەوە، بەڵام کاتێک کە جۆری یەکەمی نەخۆشی شەکرە دەبێت ئەم چالاکیە لە جەستەدا کار ناکا، لەگەڵ ئەوەشدا هێشتا کاربۆهێدرات و چەورەکان و پێکهاتەکانی تر تێک دەشکێنرێت و دەگۆڕدرێن بۆ گلوکۆز، بەڵام لەبەر نەبوونی ئەنسۆلین هیچ میکانیزمێک نییە تاوەکو بگوازرێتەوە بۆ نێو خانەکانی جەستە، بەم شێوەیەش ڕێژەیەکی زۆر گلوکۆز بەرهەم دەهێنرێت و شەکریش لە هەمان کاتدا لە نێو خوێندا زۆر دەبێ و جەستەش بۆ ڕزگاربوون لەو هەموو شەکرە زۆرەی نێو خوێن لە ڕێگەی گورچیلەوە فڕێی دەداتە نێو ڕێڕەوی میزەڕۆوە تاوەکو ڕێژەکەی کەم بکاتەوە، بەم شێوەیە نەخۆشەکە تووشی حاڵەتێکی نامۆ دەبێ ئەویش زۆر میزکردنە، لەگەڵ ئەوەشدا تونیبوون و ئارەزووکردن بۆ ئاو خواردنەوە بۆ ڕزگاربوون لە دەموشکبوونەوە و کەمکردنەوەی هەستکردن بە تونیەتی. کێشەیەکی تریش کە لە سیستەمی جەستەدا دروست دەبێ کەمبوونەوەی وزەیە بەهۆی ئەوەی کە گلوکۆز ناچێتە ناو خانەکانەوە لەبەر نەبوونی ئەنسۆلین. بەم شێوەیە نەخۆشەکە هەست بە لاوازی و بێهێزی دەکا لەبەر نەبوونی وزەی مێشکی نەخۆشەکە هەندێک ئەنزیم و فرمانی تر دەردەکا کە بە تێکشکاندن و توانەوەی ئەو چەوری و وزانە کە ئەمبار کراون تاوەکو وەکو وزە بەکاریان بێنێت. لەبەر ئەوەشە کە زۆرێک لەو کەسانەی نەخۆشی پلەیەکی شەکریان هەیە کێشێکی زۆری جەستە لەدەست دەدەن پێش ئەوەی هەست کەن کە جۆری یەکەمی نەخۆشی شەکرەیان هەیە. بە بەردەوامیش کێشی جەستە لە دابەزیندایە، لەبەرئەوە ئەو کەسانەی کە ئەم جۆرە نەخۆشی شەکرەیان هەیە یان هەست دەکەن کێشی لەشیان زۆر بە خێرایی دادەبەزێ، پێویستە ڕاستەوخۆ بچنە لای دکتۆر و پشکنینی تایبەت بکەن. بەڵام خۆشبەختانە بەهۆی پێشکەوتنی زانستی پزیشکییەوە دەتوانرێت هۆرمۆنی ئەنسۆلینی دەستکرد لە ڕێگەی دەرزی یان هەندێک دەرمانی ترەوە بکرێتە نێو خوێنەوە، بەڵام لەگەڵ ئەوەشدا پێویستە نەخۆشەکە هەمیشە چاودێری ئاستی گلوکۆزی جەستەی بکات و بەردەوام لە ڕۆژێکدا چەندین جار پشکنین بۆ ئاستی گلوگۆزی نێو خوێنی بکات. کاتێکیش کە ئەنسۆلین تێکەڵ بە خوێن دەبێت هەست بە ئارامبوونەوە دەکەیت و گلوکۆز لە نێو جەستەدا تێکدەشکێت و دەچێتەوە نێو خانەکان و بەڵام ئەم چارەسەرە دەبێت بە بەردەوامی و هەمیشەی وەربگیرێت چونکە بەرزبوونەوەی ئاستی شەکر لە نێو خوێندا زیانی زۆری هەیە بۆ هەرێکە لە دڵ و چاو و پێکان و گورچیلە. ئەمانەش زیانە مەترسیدارەکانی تری نەخۆشی شەکرەن. بەڵام بە وەرگرتنی چارەسەری بەردەوام و چاودێریکردنی ئاستی شەکرەی نێو خوێن دەتوانرێت زیانە درێژخایەن و مەترسیەکانی نەخۆشی شەکرە کەم بکرێتەوە. بەڵام تاوەکو ئێستا لێکۆڵەرەوەکان هێشتا بۆیان ئاشکرا نەبووە کە هۆکاری تووشبوون بەم جۆرە نەخۆشی شەکرەیە چییە و لەگەڵ ئەوەشدا بۆچی هەندێک کەس تووش دەبن و هەندێکی تر تووش نابن. لەگەڵ ئەوەشدا بۆچی لە هەندێک کەسدا جەستەی نەخۆشەکە هێرش دەکەنە سەر پەنکریاس و ڕێگری دەکەنە دروستبوونی ئەنسۆلین، بەڵام پسپۆڕانی ئەو بوارە بەردەوامن لە تاقیکردنەوە و لێکۆڵینەوە بۆ دۆزینەوەی چارەسەرێکی هەمیشەیی، تاوەکو ئەو کاتەش پێویستە چاودێری تەندروستیمان بین. فەحسی شەکرەکان دەکەین لێرە چەند جۆری فەحسی شەکرەمان هەیە بە برسێتی بێ یان بە تێری بێت فەحسی شەکری سێ مانگیمان هەیە فەحسی شەکرەی کە بۆ دووگیانی ئەکرێت سەرەتا فەحسی شەکرە کە ئەبێ بە برسێتی بکرێت پێویستە نەخۆشەکە 8 سەعات بێت نانی نەخوارد بێت کە هەتا لە خوار 120 ەوە بێت نۆرماڵە. فەحسی شەکرەمان هەیە کە بە تێری بکرێت ئەوەیان لە 150 کەمتر بێت ئینجا نۆرماڵە. فەحسی ئەمە ئەم دوو فەحسەمان هەیە کە لە شوێنێکەوە بۆ شوێنێکی ترە گۆڕێ نەخۆشەکە زۆر جارێتەوە پێمان ئەڵێت لە مختبەرێکی تر کردم وا نەبوو بەڵام ئەمە لە جیهازێکەوە بۆ جیهازێکی تر و لە مختبەرێکەوە بۆ مختبەرێکی ترە گۆڕێت ڕەنگە تۆ تۆزێ پێ بڕێ شەکرەکە و فەرقی هەبێت لەوەی کە لای من کردوتە. فەحسی شەکرەی سێ مانگیمان هەیە ئەمەیان دەقیقە تەنانەت بە point ەکەشەوە فەرقی نابێت ئەگەر لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر بکرێت ئەمە ڕێژەی شەکرە لە سێ مانگی پێشوە لەسەر خڕۆکە سوورەکانی خوێنت کە زۆر مەزبووتە و دەقیقە بە تایبەت بۆ ئەو کەسانەی کە شەکرەیان هەیە و بۆ ئەو کەسانەی کە شکی شەکرەیان لێ ئەکرێت کە لە 5.8 بۆ خوارەوە بۆ کەسێکی ئاسایی نۆرماڵە بەڵام کەسێک کە شکی شەکرەی لێ بکرێت هەتاکو لە 5.8 بۆ تاکو 6.5 یش نۆرماڵە لە دوای ئەوە ئەتوانین بە کەسەکە بڵێین ئەم کەسە شکی لێکرێت کە تووشی شەکرە بووبێت. فەحسی شەکرەی دوگیانیمان کە بۆ خاتوونی دوگیان ئەکرێت کە خاتوونی دوگیان لەو کاتەیە شەکرەکەی بەرز و نزم ئەکات ئەو ئێمە فەحسێکیمان هەیە بۆ ئەوە پێوترێ فەحسی شەکرەی دوگیانی کە سەرەتا فەحسێکی شەکرەی بۆکەین بە کەنانی نەخوارد بێت هەر سەعات بێت پاشان دوای نیو سەعات بڕی 75 گرام شەکری ئەینێ دیسانەوە فەحسی بۆ ئەکەینەوە ئینجا دوای نیو سەعات چوار جار فەحسی بۆ ئەکەینەوە فەحسی شەکرە ئەو کاتە دکتۆرەکە بڕیارە کە تووشی شەکرە بووە لە بەسەر دوگیانەکەیەوە یان نا. ئەمەی کە لەبەردەستی منایە بریتیە لە ئاماری کار و چالاکیەکانی نەخۆشخانە و سەنتەر و مەڵبەندە تەندروستیەکانی سنوری بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بۆ ساڵی 2018 کە هەندێک لە داتاکانی هی پێنج ساڵی تێدایە بەڵام هەندێک لە داتاکانی تەنها هی ساڵێک یان دوانی تێدایە لە ئەم زەمبیلەی بەرنامەی چارەیە کە بینیتان دەربارەی زەمبیلە هەناویەکان و دەربارەی هۆکارەکانی مردن بوو لە دنیایا لە چەند شوێنیک ترا ئاماژەمان بەم ئامارەیە کە بۆ نمونە بە تێکڕا ئەوە دەرکەوتووە کە لە شاری سلێمانی هەموو ڕۆژێک سێ کەس جەڵدەی دڵ لێیانەیە و هەموو هەفتەیە سێ کەس بە جەڵدەی دڵ ئەمرن و لە شاری سلێمانی هەموو ڕۆژێک شەش کەس جەڵدەی دەماخ لێیانەیە و هەموو هەفتەیەک شەش کەس بە جەڵدەی دەماخ ئەمرن. لە هەمان کات ئەم ئامارانە ئەوەی دەرخستووە کە. لە ساڵی 2018 51025 کەس سەردانی سەنتەری شەکرە و چۆرە gland ەکانیان کردووە و هەر لەم سەنتەرەکە سەنتەرێکی حکومیە 2748 کەسی تازە دەستنیشان کراون بە نەخۆشی شەکرە. بە مانایەکی تر هەموو ڕۆژێک لە شاری سلێمانییە زیاتر لە حەوت کەس دەستنیشان ئەکرێن کە نەخۆشی شەکرەیان هەیە کە ئەم نەخۆشیە خۆی بۆ خۆی جگە لە ماکە زۆر و دوور و درێژەکانی خۆی هۆکاری مەترسیدارن و مەترسی تووشبوونی مرۆڤ بە جەڵتەی دڵ و دەماغ زیاد دەکەن لەبەروی کە هەر لە خۆیان نەخۆشی شەکرە پەیوەندییەکی باش و ڕاستەوخۆی هەیە کە ئەڵێین باش مەبەستمان لە بەرزکردنەوەیە کە خۆی باش نییە بەڵام بۆ خراپ بۆ چەوری خراپ باشە کە چەوریە خراپەکان زیاد دەکات و ئەگەری توشبوونی مرۆڤ بەو نەخۆشیانە زیاد دەکات. جا لەبەرئەوەی کە حەوت کەس لە سلێمانی هەموو ڕۆژێک بە نەخۆشی شەکرە دەستنیشان ئەکرێ بۆ مەبەستە لەگەڵ پزیشکێک ئەدوێین کە لە وڵاتی بەریتانیا خوێندنەکەی تەواو کردووە و پسپۆری نەخۆشی شەکرە و چەورە gland ەکانە دکتۆر جەمال. دکتۆر سوپاس. سپاس بژیت. لێوە دەست پێ ئەکەین لە چارەسەرکردنی نەخۆشی شەکرەوە. پێش ئەوەی کە لەگەڵ جەنابتا بدوێین خاتوو بەسۆز باسی لە پشکنینە جیاوازەکان کرد، باسی تا ڕادەیەک لە ژمارە ئاسایەکان normal range ەکان کرد بۆ نەخۆشی شەکرە. لەو پشکنینی خوێنانەی کە باسی کرد هەنێکیان بە برسێتی، هەنێکیان بە تێری، هەنێکیان فەحسی شەکرەی سێ مانگی و هەنێکیان ئەوەی فەحسی دووگیانی ئەوەی کە شەکراوەکە ئەخواتەوە. تا ڕادەیەک خەڵک ئەزانێ ئەوەی سێ مانگەکە لە هەمووی ئیعتیمادی زیاتر ئەکرێتە سەر، بەڵام هەرگیز ئێوە ئەوانی تر بەکارئەهێنن بۆی کە بڕیار بەن بۆ چارەسەرکردنی نەخۆش؟ بەڵێ لە ڕاستیا لەبەر ئەوەی شێوازی دەرکەوتنی نەخۆشیەکە لە بیدایەتا فەرقی هەیە لە کەسێکەوە بۆ کەسیک تر زۆر جار پێویستە کا سوود لە هەموو پشکنینەکان وەرگرین یان لە دوان یان زیاتریان هەموویان بۆ ئێمە گرنگن پشکنینی بەسکی ناشتا بەیانیان هەر مهمە پارێکی کەمی تێچێ فەحسێکە ئەکرێ دەقیق بێ بە جاری وایە لەوانەیە نەخۆشەکە شتێکی خواردبێ بۆیە لەوانەیە زۆر اعتمادی نەکەیتە سەر. بە هەمان شێوە ئەوانی تریش موهیمە. فەحسی تەراکومەکە سێ مانگیەکە زۆر موهیمە، بەڵام ئەوەش مەرج نییە لە هەموو کەسێکا ڕاست دەرچێ. ئەویش نیسبەی خەتەئی هەیە، ئەگەر کەسەکە موشکیلەی خوێنی هەبێ، یان موشکیلەی گورچیلەکانی هەبێ، یان کۆمەڵێ نەخۆشی تری هەبێ، لەوانەیە ڕێژەکەی بگۆڕێ و ناتوانین ئیعتیمادی بکەینە سەر. بۆ نمونە ئەگەر کەسێک خۆی شەکرەی نەبێ، ئێستا ئەوانەی کە شەکرەیان هەیە ئەزانین سێ مانگ جارێ خۆیان پێویستە ئۆتۆماتیک ئەو فەحسە بکەن یان شەش مانگ جارێ بەلای کەمەوە، گەرچی لە دۆخ بۆ دۆخی نەخۆشێکی تر ئەگۆڕێ. بەڵام ئەوەی کە پرسیارەکەی منە کەی ئەگەر کەسێک فەحسی کرد بە برسێتی لە چ ژمارەیەکەوە ئیتر پێویستە کا بچێ فەحسی سێ مانگەکە بکا؟ ئەگەر ئەو کەسە لە بەپێی هینە ڕێنمایە پزیشکیەکان گۆڕانکاریەکی کەم هەیە بەڵام ئەگەر لە 110 زیاتر بوو یان ئەوەتا ئەم کەسە شەکرەکەی خراپ بووە نەگەیشتۆتە حەدی شەکرە پێوتێ prediabetes پێش مەرحەلەی پێش شەکرە یان ئەوەتا شەکرەی هەیە و نەیزانیەوە بۆیە لەم حاڵەتەیە پێویستەکە پشکنینی زیاتری بۆ بکرێت تا بتوانی تەشخیسی گوێ حاڵەتەکەی ئایا مەرحەلەی پێش شەکرەیە یان مەرحەلەی شەکرەیە؟ باش بە شێوەیەکی گشتی لە ڕووی زانستیەوە دوو جۆری شەکرە جیا کراوەتەوە ئەگەرچی تۆ پێش چاوپێکەوتنەکەوە تێسە خەریکن دانێکی تریش جیا ئەکەنەوە بەڵام ئەوەی کە بۆ خەڵک زانراوە دوو جۆرە جۆری یەکەم و جۆری دووهەم لە سا دەی خەڵک جۆری یەکەمیان هەیە و لە سا 90 جۆری دووەمیان هەیە کە جۆری دووەم ئەتوانین پێ بڵێین شەکرەی تەمەڵی ئەوەی کە ئیتر خەڵک ئەخوا و ناجوڵێ تووشی شەکرە ئەبێ. ئەوەشی کە لە ڕێبەریەکانە ئاماژەی پێدراوە ئەڵێ زۆرینەی ئەوانەی کە جۆری دووەمی شەکرەیان هەیە تاوەکو 10 ساڵ نازانرێت کە ئەم شەکرەیان هەیە. ئەوەشی کە دەرکەوتووە لە شاری سلێمانی کە ساڵی پار 2748 کەس بە شەکرە دەستنیشان کراون، ئەم ژمارەیە لە سلێمانی و لە عێراقا بە تایبەت لە جۆری دووهەمەوە گەر دەست پێ بکەین جیاوازی هەیە؟ لە ڕاستیا شەکرەی جۆری دووەم خۆت ئاماژەو پێکرد. بە زۆری لە گەورە ساڵانە دەرەکەوێت لە ئەنجامی کۆمەڵێک هۆکارگەل کە بریتیە لە هۆکارگەلی ویراسی لە هەمان کاتا ژینگەیی و سلوکی ئەم کەسە لەوەچێ وەک پێویست دەجوڵێ وەزنی زیابێ ئەمەوە ئەکات کە کار و فەرمانی خانە و شانەکانی لەش تێک بچێ سەرئەنجام ئەبێتە هۆی دەرکەوتنی نەخۆشی شەکرە بەڵام ئەمە لە ڕۆژێک و دوو ڕۆژا ڕوونایە چەند مانگێ و چەند ساڵێ پێویستە بۆ ئەوەی نەخۆشی شەکرە دەرکەوێت. یەکەم جار چۆنە؟ خانەکان ئیستیجابە وەڵامدانەوەیان زۆر خراپە بێ بۆچی بۆ ئەو ئینسۆلینەی کە هەیە لە لەشا ئەمەش وا ئەکات زەختێکی زۆر فشارێکی زۆر ئەخاتە سەر خانەکانی پەنکریاس بێتاکانی پەنکریاس بۆ ئەوی ئەم هۆرمۆنە زیاتر دەربن بۆ ئەوی کۆنترۆڵی شەکرەکە بکات بە ئاستێکی زۆر باش. لە ئەنجامی ئەمەیە چەند ساڵێک ئەم کەسە ئەتوانێت شەکرەکەی لە حەدێکی ئاساییە ڕابگرێت بەڵام دواجار کە خانەکانی پەنکریاس هیلاک ئەبن ئەو توانایان نامێنێ کە جاران هەیان بووە، شەکر بەرز ئەبێتەوە و نەخۆشی شەکرەکە دەرەکەوێت. بۆیە لە زۆربەی حاڵەتەکانا چەند مانگێ بۆ چەند ساڵێک پێشەوە نەخۆشەکە حاڵەتەکەی هەبووە بەڵام دەرناکەوێت تا ئەو کاتی کە زۆر زیاکە یان فشارێک. ئی دەروونی بێ، ئی نەخۆشی بێ، فیزیکی بێ، لەسەری دەرئەکەوێ، لەو حاڵەتە ئەتوانی نەخۆشەکە خێراتر ئەکا و دەرکەوتنەکەی سەریعتر ئەکات. باشە ژمارەکان چی ئەڵێن لەسەر نەخۆشی شەکرە؟ ژمارەکان بەداخەوە تەبعەن ئەم نەخۆشیە نەخۆشیەکی دێرزەمانە یانی هەر کۆن هەر هەبووە میسرە کۆنەکان و هیندیە کۆنەکان باسیان کردووە بەڵام ڕۆژ بە ڕۆژ بەداخەوە توشبوون بە نەخۆشی شەکرە زیاکات لە دنیای پێشکەوتوو و دنیای نیمچە پێشکەوتووە زیاد بوونەکە لە دنیای نیمچە پێشکەوتوو و دواکەوتووە زۆر زیاترە لەو وەک لە وڵاتە پێشکەوتووەکان لەبەر ئەوان لەگەڵ ئەوەیە کە خواردنەکانیان خراپە شێوازی ژیانەکانیان خراپە بەڵام تەوعیەکی باش هەیە prevention هەیە واتە خۆپارێزی هەیە بەڵام لە وڵاتە تازە پێشکەوتوەکانە یان دواکەوتوەکانە ئا ئەم شتانە نییە و لە هەمان کاتە خواردنێکی خراپ ناتەندروست ژیانێکی ناتەندروست فشارگەلێکی زۆر لەسەر نەخۆشەکان هەیە کە وای کردووە نەخۆشیەکە لەوانە زۆر زیاتر بێت لە وڵاتە پێشکەوتوەکان. ئێمە دوای باسی خواردنەکان ئەکەین بەڵام ئەوەی کە زۆر مەبەستمە جۆری یەکەم ئەوترێ لە سا دەی شەکرەیە و زۆرتر لە مناڵا دەرەکەوێ بەڵام ئێستە مناڵیش ئەم خواردنە خراپانە ئەخۆن پیتزایە finger ە چەند جارێک لە چەند بەرنامەیەکی ترا بۆمان باس کردوون خراپترین خواردن کە بیدەن بە مناڵەکانتان finger و پیتزایە خراپترین خواردنە تکایە دایکان باوکان ئەگەر تەندروستی مناڵەکانتان لا گرنگە پیتزا و finger مەیەن بە مناڵەکانتان بە کەمی هەفتەی جارێک کێشە نیە بەڵام ئەوی کێشەیە کە ڕۆژانە ئەیدەن بە مناڵەکانتان ئێستا لەبەرەی کە مناڵ ئەو خواردنانە زۆر ئەخوا قەڵەوی لە مناڵانە دەرەکەوێ شەکرەی جۆری دووەمیش لە مناڵانە دەرەکەوێ؟ بەڵێ ساڵانی زۆر وا بڕیار بوو کە شەکرەی جۆری دوو بەس لە تەمەنی سەروو 40 ساڵەوە دەرکەوێ لەبەرەوەی نەخۆشەکە نەخۆشیەکی خۆ دەزانی ئیلاقەی بە سلوک و بەوانەوەیە کاتێکی زۆری تا دەرەکەوێ بەس بەداخەوە لەبەرەوەی نیسبەی قەڵەوی لە وڵاتانی پێشکەوتووە و لە وڵاتانی نیمچە پێشکەوتووە زۆر زیای کردووە لە مناڵانە جاری وای ئەگاتە لە سایە 20 لە وڵاتی لە ئینگلاند لە سایە 20 ئەو مناڵانەی 11 ساڵن یان 10 ساڵن وەزنیان قەڵەون ینی ئەمە وای کردووە نەخۆشی شەکری جۆری دوو دەرکەوێت لە مناڵیشە من ئێمە نەخۆشمانەیە 7 ساڵە هەژدەیە 16 ساڵە شەکری جۆری دووی هەیە لە ئەنجامی ئەوەی کە خواردنێکی ناتەندروستی هەبووە پیتزا و بابلە وەک جەنابت فەرمووت هەمبەرگر و چپس و ئەمانەی خواردووە ئیعتیمادی نەکردووە سەر خواردنە تەندروستەکان لە هەمان کاتە جوڵەی نەبووە وەزنی زۆر زیایی کردووە وای کردووە شەکرەکەی دەرکەوێت یان. ئێوە کە بۆی کە بڕیار بەن کەسێ بخەنە سەر چارەسەر ئیعتیمادتان لەسەر شەکرەی سێ مانگیە بە شێوەیەکی گشتی لە چ ژمارەیەکەوە خەڵک ئەخەنە سەر شەکرە؟ بەڵێ ئێمە چۆن تەشخیسی نەخۆشی شەکرە ئەکەین؟ هەبوونی نیشانەکان لەگەڵ یەکێ لەم فەحسانە کە ناتەبیعی بێت جا فەحسەکە بەسکی ناشتا بێ یان فەحسی شەکراوەکە بێ کە بۆ ئەکرێت یان فەحسی تەراکومی شەکرە هەر یەکێ لەمانە لە حەدەکەی خۆی زیاتر بوو لەگەڵ هەبوونی نیشانەکانە بە شەکرە حسابە بێ و پێویست ئەکات تەداخول بکەین تەداخولەکە لە شەکرەی جۆری دووە شەرت نییە یەکسەر دەرمان بێت جاری وایە بەس شێوازی ژیانی کەسەکە ئەگۆڕین لەگەڵ ئەوەیا ڕێنمایی ئەیەینە سەر خۆراکی تەندروست لەسەر سیحەتی خۆی و موتابەعەیەکەی بۆی هەیە ساڵێک دوو ساڵ بگرە زیاتریش هەیە تا ئەو ڕۆژەی لە ژیانایە شەکرەکەی کۆنتڕۆڵ ئەکا بەبێ ئەوەی دەنکی حەب بخوا بەڵام هەندێک کەسی تر هەیە پێویستە ئەکا یەکسەر لە یەکەم هەنگاوەوە دەرمانی بۆ دانێ لەگەڵ ڕێنماییە خۆراکی و ڕێنمایە سلوکیەکانە دەرمانیشی بۆ دانێ نەخۆشمان هەیە کاک دکتۆر با بیری بخەمەوە نەخۆشمان هەیە شەکرەی جۆری دووی هەیە هەر لە تەشخیس کردنەکەوە پێویستە کات دەرزی وەرگرێت یعنی ئا لەبەرەوە لە کەسێکەوە بۆ کەسێکی ترە گۆڕێت جا ئەم دەرزیە بۆی هەیە دوای فترەیەک لا ببرێت و جێگرەوەی حەبی بۆ دابنرێ یان بۆی هەیە هەر لە ئەوەڵیشەوە باش جا من دوای پرسیاری ترم لەسەر مەسەلەی حەب و دەرزیەکە زۆرە بەڵام پرسیارەکەی ترم ئەوەیە کە بۆ نمونە لە پێشەکیە بەرنامەیە لە پێش جەنابتە خەڵک ئەوەی بینی کە باسی جۆری یەکەمی شەکراکە ئەو ماکانی کە لە شەکرا هەیە کە کاریگەری لەسەر بەشە جیاوازەکانی لەشەکە لە هەردوو جۆرەکە وەکو یەک دەرەکەوێ؟ ئەگونجێ لە جۆری یەکە لەبەر ئەوەی عادەتەن لە مناڵیەوە لە تەمەنێکی گەنجترەوە تووش ئەبێت و شەکرەکەشی بەرز و نزمی بۆی هەیە زیاتر بکا بە حوکمی ئەوەی ئیعتیماد دەکاتە سەر دەرزی دەرزیەکەش لە کاتێکا دایابەزێنێ کاتێک کە دەرزی ناکا بەرز ئەبێتەوە بۆی هەیە دەرکەوتنەکان بە تایبەتی تۆڕەی چاو لە جۆری یەکا زیاتر بێ وەک لە جۆری دوو بەس بە گشتی ئیعتیماد دەکاتە سەر چەند خاڵێک یەکێ لەوانە ماوەی تووشبوون بە نەخۆشی شەکرەکە و کۆنتڕۆڵ نەکردنی، هەتا ئەمە زیاتر بێ ئەگەری تووشبوون بە ماکان زیاترە بێ، جا ماکەکان دوو جۆرن یەکیان ئەوانەی کە لوولە خوێنە بچووکەکان ئەگرێتەوە وەکوو تۆڕەی چاو، تووشبوون بە سستی گورچیلە یان برینی قاچ، جۆرێکی تر ئەیگرێتەوە ئەوەی کە لوولە خوێنە گەورەکان ئەگرێتەوە وەکوو گیرانی لوولە خوێنەکانی دڵ، ی مێشک و هەروەها ئەوانەی قاچیش. هاتینەوە خزمەتتان. ئەوەی کە لێرە زۆر مەبەستمە باسی بکەم، لە پێشەکی بەرنامەکە بینیتان کە ئێمە ئەڵێین شەکرە ئەوەیە کە ئەنسۆلینی باش، کلیلی باشمان پێویست نیە بۆ کردنەوەی دەرگای خانەکان. ئەو کەسەی کە زۆر ئەخوا و کەمە جوڵی ئەم حاڵەتی بۆ دروست ئەبێ. هەندێک لەوانەی کە شەکرەیان هەیە جۆری یەکەم ئەوەیە کە لەش خۆی دروستی ناکا، بەڵام جۆری دووەم ئەوەیە کە خۆی لەش دروستی ئەکا بەڵام فریا ناکەوێ. جا پێش ئەوەی باسی خواردن بکەین، ئێمە هەمیشە باسی خواردن و وەرزش بەیەکەوە ئەکەین. دکتۆر جەمال. پێم بڵێ مەسەلەی وەرزش بۆ کاریگەری هەیە بۆ شەکرە بۆ ئەنسۆلین؟ بەڵێ وەرزش ئەگەر ڕۆژانە کەسێک وەرزشی مامناوەند بکە 30 دقیقە سەحەتێکی باشی بۆ دروستە بێت ئەگەر زیاد لە 30 دقە بیکات بۆ نمونە سەعاتێ بۆی هەیە سەر ڕای ئەوەی کە سەحەتێکی باشی هەبێت وەزنیشی دابەزێت کەسێک کە لەباری ئاساییە وەرزش ناکات، شانە و ماسولکەکان پێویستیان بە کلیلەکەی جەنابت فەرمووت ئینسۆلین هەیە بۆ ئەوەی گلوکۆز بخەنە ناو خانەکانەوە، بەڵام کاتێ ئەم کەسە وەرزش ئەکات پێویستیەکەی بە ئینسۆلین نامێنێ، خۆی خانەکان ئەتوانێ ڕاستەوخۆ ئەو شەکرەی لەناو سوڕی خوێنایە وەریگرێت و بیخاتە ناو خانەکانەوە. یانی ئەگەر بەس تخوا یانی ئەگەر ئەمە شتێکی زۆر باش وروژان لە مێشکمان یانی ئەگەر کەسێک وەرزش بکا ئەو دەرگای خانانەی لە دەرگایەک بە کلیلەوەی بە دەرگای ئۆتۆماتیک خۆی دەرگای ئۆتۆماتیک ئەکرێتەوە و گلوکۆزەکە شەکرەکە ئەچێتە ناو خانەکانەوە پێویستێکی زۆر کەم یان هەر نا بە ئەنسۆلین ئەبێت لەو کاتەیا. باشە جا بۆی کە دەرگای خانەکانتان لە دەرگای کلیلەوە بگۆڕێ بە دەرگای ئۆتۆماتیک ئەوەی کە دکتۆر باسی کرد پێی ئەڵێن وەرزش وەرزش بە چی حساب ئەکرێ بەوەی کە ترپەی دڵ زیاد بکا و کەمێک عارەقتان پێ بکاتەوە. پیاسەی ئاسایی بە وەرزشکردن حساب نییە، بەڵکو ڕۆشتنی خێرا، ئەوەی کە پەلەتە ئەتەوێ بگەیتە شوێنێک بە وەرزش حسابە، ڕاکردن بە وەرزش حسابە و پاسکیلسواری بە وەرزش حسابە، جگە لەمانەش مەلە بە وەرزش حسابە، بەڵام ئەوەی کە تیایا هیلاکەبی نەک مەلەیەکی ئاسایی کە لەسەر پشت پاڵکەوی یان هێواش هێواش مەلە بکەیت، بەڵکو ئەوەی کە باسمان کرد هیلاکت بکا. جا لەسەر مەسەلەی خواردن. ناوی شەکرە و شەکر بەیەکەوە زۆر ڕەتە کەم هەنێ جار پێ ئەڵێم شیرینە تاڵەکە بەڵام مەسەلەی گۆشت گۆشت خەڵک قەڵەوەکە دواجاریش باسی ئەوە کرا یان هەر پێشەکیش باسمان کرد کە شەکرە و قەڵەوی پەیوەندیان بەیەکەوە هەیە مەرج ئەوەی کە قەڵەوە شەکری هەبێ؟ لە ڕاستیا زۆربەی ئەو کەسانەی کە شەکرەیان هەیە وەزنیان یان زۆرە یان قەڵەون بەڵام لە هەمان کاتا زۆربەی ئەو کەسانەی کە قەڵەون شەکرەیان نییە. قەڵەوی یەکێکە لە هۆکارە ڕەئیسییەکان بۆ تووشبوون بە نەخۆشی شەکرە، بەڵام هۆکاری ئەوەڵ تا ئەخیر نییە. باشە بۆ نموونە ئەو کەس. خۆیەک دەقە پێش ببورە پێش ئەوەی بچیتە سەر ئەو نموونەیە بۆ هەندێک کەس کە تووشی شەکرە بن دوای زەعیفە بن؟ ئەو کەسەی کە خۆی قەڵەوە کاتێ تووشی شەکرە بێت لە چەند ڕێگایەکەوە بۆی هەیە کێشی دابەزێ، یەکیان ئەو ڕێنمایانەی کە پێی دەدرێ ئەم خواردنە مەخۆ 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 و ئەکات ستایلی ژیانی ئەگۆڕێ ئەگەر بە قسەی ڕێنمایی دکتۆرەکە بکا، بۆیە بەشێکی دابەزینی وەزنەکە لەوانەیە بگەڕێتەوە بۆ ئەوەی کە ڕێنمایەکانی جێبەجێ کردووە لە هەمان کاتا خواردنی کەم کردووەتەوە جوڵەی زیاد کردووە. بەشێکی تری لەوانەیە سەرنجابی ئەوە بێت کە شەکرەکەی زۆر خراپە کۆنترۆڵ نییە، کاتێک کە شەکرە کۆنترۆڵ نییە لەبەر ئەوەی شەکر ناتوانرێت بەکار بێنرێت لە ڕێگەی خانەکانەوە، بۆیە خانەکانی لەش ئیعتیماد دەکەنە سەر تواندنەوەی ئەو چەوریەی کە هەیە لە ژێر پێستا، لە ورگا، بۆیە چەوریەکە بەکارێنێ و کەسەکە وەزنی دائەبەزێ. لە هەمان کاتا پڕۆتین و ئەو پڕۆتینەی لە ناو ماسولکەکانا هەیە ئەتوێنرێتەوە بۆی وزە بەرهەم بێنێ، بۆیە شانە ماسولکەییەکانیش هەموویان ئەپوکێنەوە. بۆیە لەو کەسانەی کە شەکرەیان هەیە مەرج نییە دابەزینی کێش شتێکی باش بێت. ئەبێت چێکی بکاتەوە ئایا ئەمە بەهۆی ڕێنمایە دروستەکانەوە بووە یان بەهۆی بەرزی ئاستی شەکرەکەیەوە بووە کە ئەمەی دووەمیان لە ڕاستیا ئەبێ خێرا هەڵسوکەوتی لەگەڵا بکرێ و شەکرەکەی کۆنترۆڵ کرێت چونکە ئەمە ماکێکی خراپە. باشە سەوە بە سوپاسەوە زەحمەتیان کێشا کە میوەیان بۆ هێناین. هەمیشە لە باسی شەکرە ئێستا بۆی کە خەڵک تووشی شەکرە نەبێت پێویستە کە کێشی ڕاگرێ وەرزش بکە قەڵەو نەبێ. لە باسی میوەیە هەنێک کەس دەڵێ میوە خواردن بە شەو خراپە پێش ئەوەی کە باسی ئەوان بکەین کە شەکرەیان هەیە خەڵک بە شەو میوە بخوا یان نەیخوا؟ لە ڕاستیا میوە خواردنێکی زۆر زۆر دروستە ئاوێکی زۆری تیایە دژە ئۆکسێنی تیایە ڤایتامینەکان و مینرەڵەکانی تیایە کە ئەمە کانزا و ڤیتامینەکان کە بۆ هەموو کەسێکی تەندروست دروستە بەڵام ئەویش لە کاتێکا بخورێ باشە بۆ لە بەینی ژەمەکانا بخورێت. هەموو کەسێکی تەندروست ڕێنمایی ئەکرێ کە لە شەو ڕۆژێکا پێنج وەجبە سەوزە و میوە بخوا. بەڵام خاڵێکی گرنگ هەیە بزانێ ئەمە لە چ کاتێکا خوا زیاتر لە بەینی ژەمەکانا بخورێ باشە. لە هەمان کاتا میوەیەک نەخوا. کە وزەیەکی زۆری تیایە بۆ نموونە هەوڵ با مۆز نەخوا بە تایبەتی ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە بۆ نە شووتی نەخوا شووتی ئێستا وزەکەی کەمە کە تیایەتی بەس لەبەرئەوەی زۆر بە خێرایی شی ئەکرێتەوە و زۆر بە خێرایی شەکرەی خوێن بەرز ئەکاتەوە وا باشە کەم بخورێت یەک piece قاشێکی بچووک بخورێت تەواو لەو لاوە خواردنی تر هەیە شەکرە بە سەریعی بەرز ناکاتەوە بەڵام لەبەرئەوەی شەکرەی خزنکراوی تیایە زۆرە ئەمیش ئەبێ هەر کەم بەکار بێ بۆ نە خورما خورما خواردنێکە بە هێواشی شەکر بەرز دەکاتەوە با شیرینیش بێ بەڵام لەبەرئەوەی شەکرەی خزنکراوی تیایە ئەبێ ئەم کەسە ئەو خاڵە بە گرنگ بگرێ خورما زۆر ناخوا. بە گشتی میوەکان زەرەریان نییە سوودیان هەیە بەڵام لە ناو میوەکانە ترێ مەفروزە کەم بکرێتەوە شووتی کەم بکرێتەوە مۆزیش کەم بکرێتەوە لە هەمان کاتا گەر مۆزەکە پێلەکاڵ بێ یانی سەوز بێ باشترە وەک لەوەی مۆزی گەییو بێ. لەبەرئەوەی کە شەکر لە مۆزی کاڵە کەمترە بۆ بەڵام ئەوانەی کە شەکرەیان نیە و ئەیانەوێ مۆزێ بخۆن کە سوودی زۆر بێ هەتا مۆزەکە زەردتر بێ هەتا بەرەو ڕەشبوونەوە زیاتر بڕوا سوودی زیاترە دروستە دکتۆر؟ باشە با یەک پرسیاری بچووکت لێ بکەم بە خێرایی وەڵامم بەرەوەمایان من ئەزانم هەموو کەسێ باشترە دوای سەعات نۆی شەو بخەوێ بەڵام کەسێ گەر بەخەبەر بوو بچێ برنج و شلە و کەڵەشێر و مریشک و گۆشت بخوا یان شووتی و ترێ و ئەوانە بخوا؟ بێگومان ئەگەر ئەو choice ە لەبەر دەمیا بێ میوەکان بخوا باشترە. باشە مەسەلەی خواردنی ئەلکهول ئێمە لە داهاتووە ئیشی زیاتر لەسەر ئەلکهول ئەکەین بەڵام ئەزانین کە ئەلکهول یەکێکە لەوانەی کە ئەگەری قەڵەوبوونی مرۆڤ زیاد دەکا و دواجاریش ئەگەری شەکرە زیاد دەکا بەڵام ئەوانەی کە شەکرەیان هەیە توان ئەلکهول بخۆنەوە؟ ئەلکهول بە گشتی ئەگەر کەسەکە کەم بیخواتەوە زەرەری بۆ نەخۆشی شەکرە نابێت. بەڵام ئەگەر ئەم کەسە شەکرەی هەبێت ئەبێ زۆر ئاگای لەوە بێ ئەلکهول لە حەدی زیاد بەکار نەیەنێت چونکە ئەلکهول خۆی شەکرە یەک گرام ئەلکهول حەو کیلۆ کالۆری دەیاتێ حەو کالۆری دەیاتێ یەعنی زیاترە لەوەی کە لە ڕێگەی کاربۆهایدراتەوە وەریەگری زیاترە لە ڕێگەی لەوەی لە ڕێگەی پرۆتینەوە وەریەگری تۆزە کەمترە وەک لەوەی کە لە چەوریەوە وەریەگری بۆیە ئەم کەسە وزەیەکی زۆر وەرەگرێ لەو کاتەیە لە هەمان کاتە ئەو کەسانەی خواردنەوەیەکی زۆر بێمەعنا ئەخۆنەوە چەند سەعاتێ هۆشیان لەدەست دەیەن، سەحەتیان ئەکەوێتە بارێکی خراپەوە، لەوانەیە لەو کاتەیا وەک پێویست خواردن نەخۆن، عیلاجەکەشی پێشتر بەکار هێناوە گەر شەکرەی هەبێ، بۆیە ئەگەری دابەزینی شەکرەیان ئەبێ لەو کاتەی کە چەند سەعاتێکە کەسەکە consciousness و هۆشی لەدەست داوە. باش جا لەگەڵ باسی خواردن و خواردنەوەیا ئەگەرچی ئەم ئەڵقەیە ئێستا لە مانگی پیرۆزی ڕەمەزانا پەخش ئەبێ بەڵام ئەو پرسیارانە گرنگە و پرسیاری خەڵکە بێ بیانکەین. جگە لەوانەی کە باس کرا لەگەڵ باسی خواردن و خواردنەوەیا باسی دەمودان و پوکیش گرنگی خۆی هەیە چونکە بەهۆی ئەوەوە نانەخۆین. دەچین بۆ لای بەڕێز دکتۆر محەمەد تەیب کە خوێندکاری بۆردی کوردستانیە لە بواری نەخۆشیەکانی پوکە بۆی بۆتان باس بکات چ پەیوەندیەک هەیە لە نێوان تەندروستی پوک و تەندروستی دان لەگەڵ نەخۆشی شەکرە و چۆن ئاگاتان لە خۆتان بێ. پاشەوە گەڕێمەوە لاتان بۆ باسکردن لە جگەرەکێشان و شەکرە. لەبەرەی دکتۆر جەمال ئاماژەی بەوەدا پێش چاوپێکەوتنەکە جگەرە کێشان ئەگەری توشبوون بە شەکرە زیاد دەکا و وازهێنان لە جگەرەش هەر ئەگەرەکەی زیاد دەکا. بۆ وەڵامەکەی چاوەڕێمان بنینەوە. ئەو بەڕێزانەی کە نەخۆشی شەکرەیان هەیە تووشی کۆمەڵێک گیروگرفت و کێشە بنەوە لە دەمودانیانە لەوە لەوانە زیادبوونی وشکی ناو دەمیان زۆربوونی کلۆری دەمیان زۆربوونی هەوکردنی پوک برین ناو دەمیان زۆر ئەبێ و تام و بۆنی دەمیان ناخۆش ئەبێ من لێرە ئەمەوێت تەرکیز کەمە سەر یەکێک لەو گیروگرفتانە کە ئەویش هەوکردنی پوکە. هەوکردنی پوک کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر شەکرە و هەروە شەکرەش کاریگەری ڕاستەوخۆی لەسەر پوک هەیە. توێژینەوەکان دەریان خستووە کە ئەو کەسانی تووشی نەخۆشی شەکرە بوون سێ هێندە تووشی نەخۆشی پوک ئەبن و هەوکردنی پوکیان زۆرترە و هەروە ئەو کەسانی کە تووشی نەخۆشی پوک بوون بە ڕێژەی 10% ڕێژەی شەکری لەشیان بەرز ئەبێتەوە و زیاترە و بە کۆنترۆڵکردنی نەخۆشیەکانی پوکیان 10% ڕێژەی شەکری لەشیان دائەبەزێ. لێرە ئەمەوێ من ئاماژە بە کۆمەڵێک نیشانە بەم لە نەخۆشیەکانی پوکا بۆی کە نەخۆش ئەگەر تووشی بوو بە زووترین کات ئاگاداری بێتەوە و سەردانی دکتۆری دان بکە. لەوانە سووربوونەوەی پووکیان، خوێن لە هاتنی پووکیان، ئاوسانی پووکیان، زیادبوونی بۆشایی بینی دانەکانیان و هەروە. جاری وایە دانەکانیان کەوتە جوڵە و دانەکانیان لە دەست ئەیەن. ئەو بەڕێزانی کە نەخۆشی شەکرەیان هەیە و سەردانی ئێمەکەن بۆ چارەسەر ئەکرێن بە چەند بەشێکەوە. کۆمەڵێکمان هەن کە کۆنترۆڵن یاخود ڕێژەی شەکرەکەیان لە 180 کەمترە، ئەمانە وەکو کەسێکی ئاسایی هەموو ئیشەکانی دەمودانیان بۆ ئەکرێ، پڕکردنەوەی دان بێ، دەمار بڕین بێ، کێشانی دان بێ، نەشتەرگەری بێ، چاندنی پوک بێ، چاندنی دان بێ، هەموو ئیشەکانیان بۆ ئەکرێ. ئەمە ئەگەر ڕێژەکە لەوە زیاتر بوو تا 240 هەموو ما بڵێ وەکو پڕکردنەوە، دەمار بڕین، کێشانی دانی ئاسانیان بۆ ئەکرێ. ئەمە نەشتەرگەری و یاخود چاندنی دانیان بۆ ناکرێت. خۆ ئەگەر ڕێژەکە لە 240 بەرەو سەرتر بوو، ئەم نەخۆشانە پێویستە سەردانی دکتۆر بکەن و ڕێژەی شەکریان کۆنترۆڵ بکرێ، ئەگەرنا مەگەر لە حاڵەتی emergency یا ئێمە تەداخول کەین، ئەگەرنا ئیشی تریان بۆ ناکرێ. ڕێنماییم بۆ تووشبووانی نەخۆشی شەکرە ئەوەیە کە تکایە شەش مانگ جارێ سەردانی پزیشکی هەناوی بکەن بۆ کۆنترۆڵکردنی ڕێژەی شەکرەتان، هەروەها شەش مانگ جارێ سەردانی دکتۆری دان کەن بۆ کۆنترۆڵکردنی هەوکردنی پووکیان ئەگەر هەبوو. هەروەها ڕۆژانە دەمودانتان بشۆن ڕۆژی دوو جار بەلانی کەمەوە، هەروەها دەزووی دان بەکاربهێنرێن و ئاگایان لە کێشی لەشیان بێ و خواردنی fresh و سەوزە و میوە زیاتر بکەن. و یەک ڕێنماییشم هەیە بۆ پزیشکە بەڕێزەکان ئەوەیە کە دوای ئەوەی کە دەستنیشان کرا کە نەخۆشی شەکرەیان هەیە، تکایە ڕێنمایی نەخۆشەکان بکرێت کە سەردانی دکتۆری دان کەن بۆ کۆنترۆڵکردنی پووکیان، چونکە لێکۆڵینەوەکان دەریان خستووە کە کۆنترۆڵکردنی هەوکردنی پووک تەئسیری هەیە و کۆنترۆڵی ڕێژەی شەکری لەشیان کەم ئەکات. لەوانەیە هیچ بەرنامەیەک بەقەر چارە کاری لەسەر باسی جگەرە کێشان نەکردبێت لە هەموو بوارەکانە. جا ئێستا باسی لە باسی جەڵتەی دڵە، لە باسی جەڵتەی دەماخە، لە گیرانی بۆریەکانی هەناسە و نەخۆشە درێژخایەنەکانی سییەکانە و لە داهاتووشا کاری زیاتر لەسەر باسی جگەرە کێشانەکەین. بەڵام ئەوەی کە زۆر گرنگە لە مەسەلەی جگەرە کێشان و شەکرە، دکتۆر جەمال بۆچی جگەرە کێشان ئەگەری تووشبوونی خەڵک بە شەکرە زیاد دەکا؟ بەڵێ، بەهۆی کۆمەڵێ هۆکاری نەزانراوەوە کێشانی جگەرە، ئەگەر کەسەکە heavy smoker بێ یانی جگەرە کێشێکی زۆر بەقوەت بێ، ئەگەرەکانی توشبوون بە نەخۆشی شەکرەی تیا زیاترە وەک لەو کەسانەی کە جگەرە کەم ئەکێشن یان نایکێشن. بەڵام ئەمان ڕێنمایی کراوە، ئەمە تەبعەن لەو کەسانەیە کە بۆ توشبوون. لە هەمان کاتا ئەم کەسانە ئەگەر خۆی شەکرەکەی هەبێ ئەگەری نەخۆشیەکانی دڵ و بۆریەکانی خوێن و نەخۆشیەکانی تری ورچیلەش زیاترە کە لەم کەسانەیە. ڕێنمایی کراون ئەم کەسانە کە جگەرەکانیان تەرک بکەن بۆی بزانن ئایا تەرکیانی جگەرە ئەگەری توشبوون بە نەخۆشی شەکرە کەم ئەکاتەوە یان نا. بینراوە کە ئەو کەسانەی جگەرەیان تەرک کردووە و کێشی لەشیان وەک پێویست ڕانەگرتووە و قەڵەو بوون دوای ئەوەی جگەرەکەیان تەرک کردووە، ئەگ هێشتا دیسانەوە ئەگەری توشبوون بە نەخۆشی شەکرە تیایانا بەرز بووە. بۆیە کاتێک کە جگەرەکێشی مەفروزە ڕێنمای پزیشکیەکان ڕەچاو بکەی بۆ ئەوەی کێشێکی گونجاوی لەش دەسەبەر بکەی کە ئەمە نەبێتە هۆی زیادبوونی توشبوون بە نەخۆشی شەکرە. جا ئێمە لە ئەڵقەی پێشووشا بەڕێز دکتۆر ئارام جەمال باسی لە. پەیوەندی نێوان جگەرەکێشان و چەوری خوێن کرد کە چۆن جگەرەکێشان چەوریە خراپەکان زیاد دەکات و چەوریە باشەکان کەم ئەکاتەوە. ئەوانەی کاتانەوە زانیاری زیاترتان هەبێت ئەتوانن لە ئەرشیفی بەرنامەی چارە لە پۆرتاڵی کورسات نیوز بیبیننەوە. بەڵام ئەوەی کە پرسیارە لێرە یانی دکتۆر جەمال ئەوەی کە دوای وە تەرککردنی جگەرە خەڵک تووشی شەکرە ئەبێ یان ئەگەری هەیە تووشی شەکرە بێ ئەوە نییە کە وازی لە جگەرەکە هێناوە بەڵکو ئەوەیە کە قڵەو بووە بۆیە تووشی شەکرە بووە. بالفعل لەبەرئەوەی کێشی زیای کردووە. باشە لە مەسەلەی وەرگرتنی چارەسەرە بێینەوە سەر باسی چارەسەر و شەکرە ئەوانەی کە تووش بوون ئەوانەی کە ئێستا لەسەر چارەسەرن وەکو هەر نەخۆشیی تر لە کەسێکەوە بۆ کەسێک جیاوازی هەیە پێشتریش ئاماژەت بەوەدا هەنێکیان یەکسەر کە دەست پێکەین بە دەرزی دەست پێکەین هەنێکیان نەخێر هیچ نادەین هەندێکیان بە حەب دەست پێکەین مەرجە ئەوەی کە دەرزیەک کە خێراتر دایبەزێنن لە هەموو کەسێکا بەکاربێن یان دووبارە جیاوازیە لە کەسێکە بۆ کەسێکی تر؟ بەڵێ لەبەر ئەوەی نەخۆشیەکە قوتەکەی و بارودۆخی کەسەکە و شێوازی ژیانەکەی و تێگەیشتنی لە دەرمانەکان لە کەسێکەوە بۆ کەسێکی تر گۆڕانکاریەکی زۆر هەیە لەبەرئەوە چارەسەرەکانیش بە هەمان شێوەن بیدایەت ڕێنمایەکان بۆ هەموویان تا ڕادەیە وەک یەکە بەڵام ئەبێ ئەم ڕێنمایانەش هاوتەریب بکرێ لەگەڵ کەسەکە خۆیا لە ئیشەکەیا لەگەڵ توانای تێگەشتنیە توانای جێبەجێکردنەکەیە بۆن کەسێک هەیە بژێوی ماڵەوە جێبەجێ ئەکات ناتوانێت واز لەو ئیشەی بێنێ ئەبێ ڕێگەیەکی تری بۆ بدۆزیتەوە بۆی هەڵبژاردنی دەرمانەکان هەڵبژاردن هونەرێکی زۆر بەرزی ئەوێت ئەو دەرمانە وەزن زیان نەکات دەبێ هەڵبژێری. پارەکەی گران نەبێ نەخۆشەکە بتوانێت بیکڕێ یان لە ڕێگەی حکومەتەوە بتوانرێت پێیان بدرێ، لە هەمان کاتا زیانە لاوەکیەکانی کەم بێ وەکو دابەزینی شەکرە، چونکە زۆربەی دەرمانەکان ئەم حاڵەتە دروست ئەکەن. باشە ئەو چارەسەرانی کە پێویستە و ئەو هونەرانی کە باس کرا چارەسەری باشمان لە کوردستانا هەیە؟ یانی بۆ نمونە خەڵک بچێ لە بەریتانیا و عیلاجی شەکرە بێنێ یان نەخێر لە کوردستان ئەوەی کە هەیە ئەوەی کە ئیش ئەکا بۆیە ئەم پرسیارە بە تایبەتی لە تۆ ئەکەم لەبەرئەوەی تۆ لە بەریتانیا خوێندووتە و دەرمانخانەکانی ئەوانە بینیوە و دەرمانەکانی ئەوانە ناسی. بەڵێ لە ڕاستیا زۆربەی زۆری ئەو دەرمانانەی لە وڵاتی پێشکەوتووە هەیە لێرەش هەیە چەند دەرمانێکی کەم نەبێت بەڵام لەبەرەوەی سعرەکانیان بەرزە زۆر گرانە بەڕاستی لەوەر نەخۆش ناتوانێت هەموان بکڕێ وەزعی دارایی وڵاتەکەش خۆت دەزانی چۆنە لە لایەکی تر ئەوەیە جاری وا هەیە با ئێمە خەڵک نەترسێنین بە جاری وا هەیە لە کۆمەڵێ ڕێگەوە دەرمان هێتە ئەم وڵاتەوە ئەم شارەوە جێی گومانە ناتوانی تۆ بە شێوازێکی زۆر یەقین وەک لە وڵاتی بەریتانیا ئەتوانی دەرمانەکە بنووسی لێرە لەوە چێ کۆمپانیایەک بیهێنێ کەسێک شەخسێک بیهێنێ وەک پێویست نەبێ بۆیە جاری وایە جار جار گومانێکی کەم ئەخرێتە سەر item ێک یان دوان بەڵام بە شێوازێکی گشتی باشین بە گشتی. دەرمانەکان زۆر باشن quality یان زۆر زۆر باشە دەرمانی خراپیش هەیە تەبعەن ئیتر ئەوەیشی دایرە سەحەیە بەڕاستی بەدواداچوونی بۆ بکا بۆی خراپەکان لاببات. زۆر باشە ئەوەی کەمەیان تۆ پرسیاری کۆتایی. بۆ زۆربەی نەخۆشەکان بە خەڵک ئەوترێ کە ئەوەنە جارێ سەردانی پزیشکەکەت بکە. ئەزانم لە نەخۆش هەموو نەخۆشیەکە هەنێکمان هەیە مانگێ جارێ بینی و هەنێکمان هەیە ساڵێک جارێکیان بینی لە خەڵک بۆ خەڵک ئەگۆڕێ. بەڵام ئەوەی کە ئێستا ئەم بەرنامەیە بینێ نەخۆشی شەکرەی هەیە چەنێک تێپەڕی بێ بەسەر دوا سەردانی دکتۆرا بێ ئێستا سەردانی دکتۆر بکا. بەڵێ بەپێی ڕێنمایەکانی وڵاتی بەریتانیا و وڵاتانی تریش دوو مانگ بۆ شەش مانگ جارێ نەخۆش پێویستە کا ببینرێت بێجگە لەوەی کە جاری یەکەم ببینرێت جاری یەکەم کە بینرا وا باشە دوای دوو هەفتە یان کەمتر لە یەک مانگ جارێکی تر ببینرێتەوە، ماباقی دوای ئەوە دوو مانگ بۆ شەش مانگ بەپێی وەزعی نەخۆشەکە، ئەگەر نەخۆشەکە خراپ بوو شەکرەکەی بەرز و نزمی کرد کۆمەڵێ ماکی شەکرەی لەسەر دەرکەوتبوو پێویستی بە مراجەعەی زیاتر هەیە، کەسەکە ئەگەر سەحەتی باش بوو دەرمانەکانی سەلامەت بوو خۆی توانی بەرزبوونەوەکانی شەکرە و دابەزینەکانی شەکرە چارەسەر بکات لە ماڵەوە پێویست دەکات پێنج مانگ یان شەش مانگ جارێ ببینرێت بە شکڵێکی گشتی سێ مانگ جارێ وەکو مەعەدەلێک دانراوە بۆ زۆربەی کلینیکەکان و دەزگا حکومییەکان، بەڵام ئەگۆڕێ لە یەکێکەوە بۆ یەکی تر. باشە جا ئەو بەڕێزانەی کە شەش مانگ تێپەڕیوە بەسەر بینینی پزیشکی شەکرەکەتانە کاتی ئەوەیە کە ئیتر سبەینێ زووتر نیە بچن پزیشکەکەتان بیننەوە جا چ جای لە سەنتەری شەکرە و کوێرە ڕژێنەکان بێ کە سەنتەرێکی حکومیە و چارەسەرەکانی بە نرخێکی ئێجگار کەم پێشکەشی ئێوە ئەکات یان لە عیادە ئەهلیەکان و نەخۆشخانە ئەهلیەکانا بێ ئەوە خۆتان ئازادن هەڵبژاردنی بەڵام یەکێک لەو شتانەی هەیە کە کار ئەکات بۆ پاراستنی یان یەکێک لە ماکەکانی نەخۆشی شەکرە و بۆی کە ڕێگە بگرین خۆمان پارێزین لێی بریتیە لە پشکنینی قاچ لەبەرئەوەی کە زۆر کەس پێی وایە ئەگەر تووشی شەکرە بوو ئیتر قاچیشی تووشی کێشەی گەورە ئەبێ. بۆی کە بزانین پشکنینی قاچ چییە، چۆن ئەکرێ و ڕۆژانە چۆن چۆنی ئەکرێ، ئەچین بۆ لای بەڕێز پەروەر جەلال بۆ بۆتان باس بکات کە پشکنین ڕۆژانەی قاچ چییە بۆ تووشبووانی شەکرە و پاشەوە گەڕێینە خزمەتتان بۆ تەواوکردنی بەرنامەکە. لەگەڵمان بن. ئەم دروستبوونی برینە بە بۆنەی هۆکاری ژینگەییەوە بووبێ یاخود هەر هۆکارێکی فیزیایی پێویستی بەوەیە کە ڕۆژانە چێک بکرێتەوە ڕۆژانە پشکنینی بۆ بکرێ. ئەوەی کە گرنگە بە نسبەت ئێمە بۆ کەسانی کە شەکرەیان هەیە ڕۆژانە بەردەوام چاودێری پەلەکانیان بکەن بە تایبەتی قاچەکانیان تاوەکو فەحسی بۆ بکەن کە بە چەند جۆرێکی هەیە. یەکەم زۆر گرنگە بە نسبەت ئێمەوە ڕۆژانە بینی پەنجەکانیان سەیر بکەن بزانن ئایا هیچ شتێکی ناتەبیعی تیا ڕووی نەداوە، بینی پەنجەکانیان پاک بکەنەوە، کرێم بدەن لە قاچەکانیان تا تووشی وشکبوونەوە نەبن بە هیچ شێوازێک و هەروەها لە تەڕبوونی زۆر بیپارێزن، لە هەڵاوسان بیپارێزن و بەتایبەت بەتایبەت لە هۆکارە ژینگەیەکان بیپارێزن، زۆر جاریش لە پێڵاوی تەسک کە زۆر زۆر گرنگە، کێشەیەکی زۆرمان هەیە لەگەڵ پێڵاوی تەسکا کە ئەبێتە هۆی شینبوونەوە و پاشان دروستبوونی برین. ئەمە سەبارەت بەوەی کە ڕۆژانە چۆن پشکنینی قاچەکە بکرێ و هەروەها زۆر زۆر پێویستە کە شێدار نەبێ ئەو قاچە وشک بپارێزێ. ئێمە پێویستە ئەو کەسەی کە نەخۆشی شەکرەی هەیە ڕۆژانە سەیری قاچەکانی بکا بزانە ئایا هەڵئاوسان لە قاچەکانیا دروست نەبووە یاخود ئایا سووربوونەوە لە قاچەکان یا بینی پەنجەکانی دروست نەبووە هیچ شتێکی ناتەبیعی نییە لە نێوان ئەم قاچە یاخود جیاوازی لە قاچی لای ڕاست یانی لای قاچی چەپ لە ڕووی هەڵاوسان لە ڕووی سووربوونەوە و هەروەها. فەحسکردنی لە ڕووی پلەی گەرمییەوە بزانێ ئایا پلەی گەرمی ئەم قاچە بەرزتر بۆتەوە یاخود بەرزتر نەبۆتەوە. سەبارەت بە دروستبوونی برین هەچ کاتێک کە برینێک لە کەسێک کە دروست بوو نەخۆشی شەکرەی هەیە پێویستە لە زووترین کاتا سەردانی ئەو ناوەندانە بکا کە چارەسەری برینی بۆ ئەکرێ و بۆ ئەوەی چارەسەری پێویست وەربگرێت چونکە زۆر زۆر گرنگە هەتاوەکو زووتر ئەو برینە و کە هەیە بیگەینیتە لای کەسێکی پسپۆڕ و شارەزا بۆ ئەوەی عیلاجی تایبەتی بۆ وەربگرێت چونکە زوو ڕوودانی برین و زوو چارەسەر وەرگرتنی کاریگەری زۆر زۆر سەرەکی هەیە لەسەر زوو چابوونەوەی برینەکە نەوەکو دواخستنی چوون بۆ لای کەسانی شارەزا سەبارەت بە وەرگرتنی چارەسەر وە زۆر زۆر پێویستە لە کاتێکا کە تۆ برینێکە هەیە ئەم برینە و گەرم دانەپۆشرێ ئەم برینە بە هیچ شێوازێک تەڕ نەکرێ بە وشکی بهێڵرێتەوە هەتاوەکو ئەیگەینیتە لای کەسانی شارەزا و چارەسەری پێویست وەرەگری. ئەو کەسانەی کە نەخۆشی شەکرەیان هەیە پێویستە بەردەوام ڕۆژانە چێکی قاچەکانیان بکەنەوە بزانن ئایا هیچ سووربوونەوەیەک یا هەڵاوسانێک ڕووی نەداوە سەرەتا چێکی قاچەکانی کا بزانە ئایا پلەی گەرمی قاچەکانی وەکو خۆی وایە هیچ گۆڕانکاریەک تیا ڕووی نەیاوە پاشان لە ڕووی جوڵەی قاچەکانیەوە بزانە ئایا زەخت و pressure ی قاچەکانی هەر وەک خۆی وایە یا هیچ گۆڕانکاریەکی ڕووی نەداوە عادی هەردووکیان بەیەکەوە بجوڵێنە دەست خۆش بی خوارەوە زۆر زۆر سوپاس. پاشان یەت بەینی پەنجەکانی check ئەکاتەوە چونکە ئەو کەسانی کە نەخۆشی شەکرەیان هەیە بەردەوام تووشی ئارەقکردنەوە ئەبن زۆر جار ناتوانن لە کۆتایی پەلەکانیانا هەست بە پلەی گەرما و هەستەوەرەکانیان زۆر زۆر کەمە بێتەوە ڕێنمونیمان بۆ نەخۆشە بەڕێزەکان ئەوەیە کە بە شێوازێکی زۆر زۆر لەسەرخۆ بەینی پەنجەکانیان پاک بکەنەوە و هەروەها پێڵاوی زۆر تەسک لە پێ نەکەن چونکە لە کاتی لە پێکردنی پێڵاوی تەسکا ئەم بەشانەی قاچی نەخۆشەکە ئەبێتە هۆی دروستبوونی برین و زۆر جار کاریگەری خراپی ئەبێ بۆ سەر کەسەکە و بۆ سەر نەخۆشەکە کە چونکە ئەو پێی نازانێ و هەروەها ڕێنمونیمان هەیە بۆ نەخۆشە بەڕێزەکان کە بەردەوام قاچەکانیان چەور بکەن بە تایبەتی پاژنەی قاچەکانیان و هەروەها لاتەنیشتی قاچەکانیان بۆ ئەوەی کە دوور بوون لە وشک بوونەوە چونکە وشک بوونەوە هۆکارێکە بۆ دروستبوونی تەقین و برین لە کەسەکەیا. پێویستە ئێمە ئەو هۆشداریە بدەین بە هاونیشتیمانیانی خۆشەویست کە ڕێنماییکردن و ڕعایەتکردنی نەفسەتی نەخۆشە شەکرەکانمان زۆر زۆر مهیمە تکا ئەکەین مەرج نییە ئەو کەسەی کە برینێکی هەیە برینێکی شەکری هەیە مەرج نییە ئەو کەسە برینەکەی چانەبێتەوە نا بە پێچەوانەوە ئێستا ئامرازی زۆر زۆر تایبەت هەیە شتی زۆر زۆر باشتر هەیە بۆ ئەوەی کە برینەکانیان زووتر ساڕێژ بێتەوە تەنها زووتر بگەێنرێنە ئەو شوێنانەی کە چارەسەری پێویست بۆ نەخۆشی شەکرە ئەکەن و دڵنیاشتان ئەکەمەوە لەوە مەرج نییە هەچ کەس کە نەخۆ برینێکی شەکرەی هەبوو ئەوە مەعنای وا هەیە ئەو پەلەی پێویست بەوە ئەکا کە بڕینەوەی تیادا ڕوو بدا و مەرجیش نییە هەچ کەسێک کە شەکرەی نەبێ ئەوە مەعنای ئەوەیە کە برینەکەی چاک ئەبێتەوە. برینی دوای نەشتەرگەری، برینی نەخۆشی شەکرە، هەموو برینێک لە برینێکی کە جیاوازترە، هیچ برینێک نییە وەکو برینێکی کە هەمان ئیشەکانی بۆ بکرێ و procedure ەکانی بۆ بکرێ، ئێمە لێرە بەو پەڕی توانامانەوە هاوکاری نەخۆشەکانمان ئەکەین چ لە ڕووی مەعنەویەوە چ لە ڕووی زانستی و عیلمیەوە خزمەتگوزاری تایبەتیان بۆ پێشکەش ئەکەین بۆ چارەسەرکردنی برینەکانیان بە هیوای ئەوەی کە کەس تووشی برین نەبێت. لەم گەشتە دوور و درێژەمانە دەربارەی نەخۆشی شەکرە بە جۆری یەکەم و دووەمەوە لەگەڵمانا بوون. 10% شەکرە وەک بۆمان باس کردن لە مناڵانە دەرەکەوێ و جۆری یەکەمە و ئەوەیە کە خۆی لەش ئەنسۆلینەکە دروست ناکا، بەڵام جۆری دووهەم زۆر پەیوەندیدارە بە ئەمەوە، بە خواردنەوە. پێویستە هەمووتان ئەوە بزانن، ئەگەرچی پێم وایە کە ئەیزانن، ئێمە ئەلەمە دروست بووین. گەر تۆ تێبینی بکەی من لەگەڵ مناڵێکی کۆرپە هیچ جیاوازیم نییە جگە لەوەی کە قەبارەی لەشم گەورەتر بووە و و کێشم زیاتر بووە. هەموو گەورەبوونی قەبارە و کێشی لەشی مرۆڤیش پەیوەندی بەوەیە کە دەیخوات. لەبەرئەوە هەمیشە لە سەرچاوە زانستیەکانا دەوترێ You are what you eat تۆ ئەوەی کە دەیخۆی. جا لەبەرئەوەی کە ئەخۆی هەمیشە وا باشترە کە لە ماڵە خۆتان خواردنەکان دروست بکەن. بەڵام ئەگەر هاتنە دەرەوە بۆ نان خواردن ئەلێرەوە کە دەست پێ ئەکەن هەتا ئەتوانن خواردنەکانتان با لەسەر سەوزە بەشی زۆرینەی پێک بێنێ بەلای کەمەوە پێویستە 40% بۆ 50% قاپەکانتان بریتی بێ لە سەوزە مەبەستمان لە سەوزە چیە ئەمانە سەوزە fresh ەکانن ئەوانەی کە هیچ دەستکاریەک نەکراون کە ئەڵێین هیچ دەستکاریە نەکراون سۆسی پێوە نیە هیچی پێوە نیە تەنها و تەنها سەوزەی fresh ە وە ئەگەر بێت و ئەم سەوزە fresh ە لە ماوەی یەک تا سێ سەعات یەکەمیا بخورێ زۆرترین سوودی هەیە لەبەرئەوەی کە سەوزەکان پێیان دەوترێ ڕێکخەرەکانی لەش کە هاوڕێ لەگەڵ میوەکانە ئەمانە چیەکەن ڤیتامین و کانزاکان ئەیەن بە لەشی مرۆڤ پێویستە نیوەی قاپەکانتان بریتی بێت لە سەوزە جگە لەوە بەرهەمەکانی شیرەمەنی سەرچاوەیەکی باشی کالیسیۆمن لە ڕووی زانستیەوە. هەتاوەکو بەرهەمەکانی شیرەمەنی بڕی چەوریان زیاتر بێ، بۆ نمێسەیە و پەنیرەکان لەبەرچاوتانا بوو، پەنیرەکان لەبەرئەوەی کە بڕی چەوریان زیاترە لەگەڵ لەشا باشتر ڕێک ناکەون، بەڵام پەنیر چەوریەکەی چەوری تێرە، لەبەرئەوەی کە چەوری تێرە سوودێکی زۆری بۆ لەشی مرۆڤ هەیە بەڵام بە بڕی مەعقول. دێین بەرەو ماست کە دیسانەوە سەرچاوەیەکی باشی کالیسیۆمە، بەڵام. پێویستە لەوە تێبگەن کە لە مەسەلەی هەنگوین و مڕەباکانە، مڕەبا هەمووی سەرچاوەی باشی شەکرە و شەکری خەستی تیایە، کە ئەمانە هەتاوەکو کەمتریش بخورێ باشترە. لە پشتی کامێرەکەشەوە دکتۆر جەمال هەمیشە سەرم بۆ ئەلەقێنێ وەک نیشانەی ڕەزامەندی. هەنگوینیش ئەگەرچی خۆی شتێکی باشە بەڵام بە کەمی بخورێت. جگە لەوە بایەمەکان و گۆز و هەموو جۆرەکانی چەرەسات. ئەمانە خۆیان لە خۆیانە سەرچاوەی باشی چەوریە سوودبەخشەکانن وەک بۆمان باسکردن. جگە لەوە میوە ئەگەر وشک بکرێتەوە میوە وشکەکان بڕی شەکرەکەی دەبێت بە دوو هێندە لەبەرئەوە هەتا ئەتوانن میوە وشکەکان بەکار مەهێنن و ئیعتیمادتان لەسەر میوەی fresh بێت کە لە چاوپێکەوتنەکە لەگەڵ دکتۆر جەمالا باسمان کرد و پێی وتن کە خواردنی شووتی و ترێ و مۆز بۆ نەخۆشانی شەکرە باش نییە و بۆ خەڵکی تریش لە شەوانە باش نییە، بەڵام ئەگەر تۆ ئەتەوێ برنج و گۆشت بخۆی یان میوە بخۆی لە دوای سەعات نۆی شەوەوە بێگومان میوەکە. ئەوەی کە ئەمێنێتەوە سەرچاوەکانی شەکر و کاربۆهیدراتەکانە، ئەمانەش دیسانەوە بە کەمی بە مەعقول کێشەمان نیە بەتایبەتی هەتاو کاتەی هەتاو بەدەرەوەیە خواردنی شیرینیەکان بە کەمی پارچەیەک لە دوای نان خواردنەوە کێشەمان نیە بەڵام کێشە گەورەکە و کاتە دروستەبێ کە ئێوە نە پارچەیەکە و نە دوانە و نە سیانە خەڵکمان هەیە دانیشتوە بە یەکجار نیو شیرۆ پاقلاوەی خواردوە کە هیوادارین هیچ کەسێک تووشی قەڵەوی و شەکرە نەبێت و ژیانێکی تەندروست و ئاسوودەتان هەبێ. ئەلێرە ئەم ئەڵقەی چارە تەواوە بێت ئەڵقەی داهاتووی چارە دوا ئەڵقەی ئەم وەرزەی چارەیە و کۆکراوەی ئەڵقەکانی ترەوە بۆتان باس دەکەین کە چیمان کردووە. تا یەکشەمەی داهاتوو هیوادارم پێویستتان بە پزیشک و نەخۆشخانە و دەرمان نەبێ. ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی ئیداری و هونەری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ.